بەنسبەت ئەو هەڵمەتانەوە کە ئێمە کەین بەڕاستی هەڵمەتەکانمان بەردەوامە. ئەوە نیە بڵێ فترە نافەدە، بەڵامی تر بە پێمکانی دەکەی خۆمانە بەڕاستی تا هێزیی مرۆی ئاماداکەین و ئەمنێتیان بۆ پارێزراوەکەین و ئامێریان بۆ پایاکەین هەڵەسین بۆ هەڵمەتان. جا بەڕاستی ئێمە ئەو هەڵمەتانە دوێنەکە دەستمان پێکرد بوو بۆنەوە لە شەقامی سالم بوو، پێشتر ڕۆژانی پێشتر لە هەردوو سایدی دەباشان بەرە و تونیالەکە لە دیوی کورساتەوە بڵێن لە دیوی تونیلەکە شوانە بە دوو ئاڕاستیانی ڕۆژێ هەڵمەتەکەمان کرد بوو بۆ ئەو ڕێکلامە نایاسایانەی کە هەڵواسراوە لە شەقامەکانەوە بە تایبەتی بەستونە کارەبایەکانەوە کاوانە هەمووی بەڕاستی خەتەر مەسەر هاوڵاتی بۆ شوفێر بۆ نمونەتەوە سەرەکەیەکی بۆ تونیلەکە ڕێکلامێنە دوانی هەمووشی بە شوێکی ناشین جهاتن بە لە حیمیش کردوانە بە ئەمودی کارەباکانەوە. ئێمە بەڕاستی دامەناوە تا سا پێنج بەڵامی تە لە بەرز بار و زروفی هاوڵاتی کە وەزی بار زروفیان خراپە لەبەر ژیانی خۆیان و کەم دەرامەتی ئەو خەڵکە ڕەچاوی ئەوەشمان کردووە مودەکەی ما کەم کردوتەوانی، یعنی ئەوە نەبێت تا سا پێنج کەم ماکرد. ئێستا دەستا سا سێ ئێمە نایاڵیم بێنە سەر جادە، ئەو سەخۆی تا سا پێنج بوو، بەڵامی تە لەبەر بار و زروفی خەڵک باری ژیانی خەڵک گوزەرانی خەڵک خراپە، ئەوە بۆیان تەحدید کراوە تاو کاتی ئیتر لە سا سێ بە دووە بەڵ دو تا سێ عەسر بڵێ ڕۆژانی کەش ڕۆژانی جومعە پێم وایە تا سعادێک.